ابن عباس دەفەرموێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی، یکون فی آخر الزمان قوم یسمون الرافضە یرفضون الاسلام فاذا رایتموهم فاقتلوهم فانهم مشرکون. فەرموودەکە طبرانی و بەزار و ئەبو یەعلا گێڕاویانەتەوە، ئەبو یەعلای موسڵی لە موسنەدە، تەبەرانیش لە موعجەمە، بەزاریش هەر لە موسنەدەکەی خۆیا فەرمێ لە ئاخر زەمانە پێغەمبەر صلی اللە علیە وسلم وا فەرمێ قەومێک پەیا بن کە پێیان ئەوترێ ڕافضە. ڕافضە چی ئەکەن؟ یرفضون الاسلام، ڕەفزی ئیسلام ئەکەنەوە، ئیسلامیان قبوڵ نییە وەکو خۆی، یا بە کولی قبوڵیان نییە وەکو خۆی، یاخود بە جوزئی. هەندێک کەس هەموو ئیسلامی قبوڵ نییە، وەکو عەلمانی و کۆمۆنیست و ئەمانە بەتاتەن ئیسلامیان ڕەفزە، ئەمانە ڕافضەن هەرایانگرێتەوە. هەندێکی کەش هەیە بە جوزئی قبوڵی نیە، هەندێکی لە ئیسلام قبوڵ نیە، ئەویش هەر کافرە، ئەویش هەر کافرە، چونکە خوای پەروەردگار فەرمێ تکفرون ببعض وتؤمنون ببعض، یعنی بە هەندێکی کافر بن بە هەندێکی مسلمانە بن هەر کافرن، بۆیە هەر یەک شتە. ئەفەرمێ يرفضون الإسلام فإذا رأيتموهم فاقتلوهم فإنهم مشركون، ئەگەر پێیان گەشتن لە جەنگا ڕەحمیان پێ مەکەن، هەرچەنە تۆزە سەر و سیمای ئیسلامەتیشیان پێوە بێ، پێیان گەشتن لە ناویان بەرن، چونکە ئەوانە موشریک و کافرن. عەلی کوڕی ئەبی تالیب ئەفەرمێ پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی إن قوم یان إن قوما لهم نبز يقال لهم الرافضة إن أدركتهم فاقتلهم فإنهم مشركون. ئیمامی عەلی خۆی وا ئەفەرمێ گێڕێتەوە، فەرمێ قال علي رضي الله عنه ينتحلون حبنا أهل البيت وليسوا كذلك وذلك أنهم يشتمون أبا بكر وعمر. ئەمەش عەبدوڵڵای کوڕی ئیمام ئەحمەد گێڕاویەتیەوە لە سوننەیە. ئیمامی عەلیە فەرمی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی قەومێک پەیا بن، یعنی کەسانێک پەیا بن کە لهم نبز يقال لهم الرافضة. نبز بریتیە لە خزان، یعنی لە حەق ئەخزێن بۆ خوارەوە، یاخود بریتیە لە وێڵکردن و وەلاخستن. خوای گەورە فەرمێ فنبذوه وراء ظهورهم واشتروا به ثمنا قليلا، یعنی هەندێک لە ئیسلام ڕەفزەکەنەوە، لایەدەن، قەناعەتیان پێ نییە. فرە پێیان ئەوترێ ڕافضە، پێیان ئەوترێ ڕافضە. فەرمێ بە ئیمامی عەلی فەرموو پێغەمبەر صلی الله علیه وسلم ئەگەر پێیان گەشتی بیان کوژە. کوشتیشنی ئیمامی عەلی. ئیمامی عەلی کە پێیان گەشت چاڵی هەڵکەند هی ئاگر دروستی کرد، گەورە گەورە خستنیە ناوی. حتی ابن عباس فەرمی بۆ بە ئاگریان سووتێنێ. پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمیەتی لا يعذب بالنار إلا رب النار، بەس خوا بۆی هەیە، خوای ئاگر بۆی هەیە بە ئاگر خەڵک عذاب با. بەڵام ئیمامی عەلی چاڵی گەورە گەورەی هەڵکەن پڕی کرد لە ئاگر، هێنانی بەدەست و قاچ بەسراوی هەڵیدان ناو ئاگرەکەوە. بۆ لەبەرەوەی ڕەفضی ویلایەتی عەلیان نەئەکرد، بەڵام هی ئەبوبەکر و عومەریان ئەکرد، ئەوە ڕەفزەکەیان بوو بۆ دین. جا ئیمامی عەلی خۆیە فەرمێ، یعنی ئەمە لە حەدیثەکە نییە، خۆیە فەرمێ ئەم رافضانە ئیشیان چییە؟ ئیدعایەوە ئەکەن کە ئەمانە ئەهل و بەیتیان خۆشەوێ، یعنی خانەوادەی پێغەمبەریان خۆشەوێ صلی الله علیه وسلم. خانەوادەی پێغەمبەر صلی الله علیه وسلم کێ؟ مامەکانین، ئەوانەی کە موسڵمانن، کافرەکان نا، و مناڵەکانی خۆین، کچەکانی هەمووی، و عەلیە کە کوڕەمامیەتی و کوڕەمامەکانی تریشی، ابن عباس و عباس و ئەوانی تر، فەضل و هەموویان، لەگەڵ حەسەن و حسین و نەوەکانی حەسەن و حسین لە دواوە، ئەو پێیان وترێ ئەهل بەیت. جا ئەفەرمێ ئەمانەی دیعای خۆشەویستی ئەهل بەیتیش ئەکەن، بەڵام ڕاز ناکەن، چونکە یەشتیمونە ئەبا بەکر و عومەر، قسە بە ئەبو بەکر و بە عومەر ئەڵێن، طبعا قسە بە عوثمانیش ئەڵێن. وهل لإمام علي وفرمي يظهر في أمتي في آخر الزمان قوم يسمون الرافضة يرفضون الإسلام. يشهر عبد الله كريم إمام أحمد جراتي وفرمي في غمر صلى الله عليه وسلم فرمي الإمام علي الله. فەرمووی لە ئاخر زەمانا قەومێ پەیا بن پێیان ئەوترێ ڕافضە، ڕەفضی ئیسلام ئەکەنەوە. و عەلی ئەفەرمێ، تفترق هذه الامە علی 73 فرقە شرها فرقە تنتحل حبنا وتفارق امرنا. ئەفەرمێ پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرموویەتی ئەم ئوممەتە ئەبێ بە 73 بەشەوە. ئەمە تا ئێرە پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرموویەتی. پاشان فەرموویەتی، ئیمامی عەلی خۆی ئەفەرمێ، خراپترینی ئەو 73 فیرقەیە ئەو فیرقەیەن کە ئیدیعای وا ئەکەن ئێمەیان خۆشەوێ کەچی لە فەرمانمان دەردەچن. یەعنی ئەگەر عەلیان خۆشەوێ چۆن ئەبێ قسە بڵێن بە ئەبوبەکر و عومەر؟ چونکە عەلی قسە ناڵێ بە ئەبوبەکر و عومەر. ئوم کەلسوم کە کچی ئیمامی عەلی بوو لە فاتیمە، خێزانی ئیمامی عومەر بوو. خێزانی ئیمامی عومەر بوو. ئیمامی عومەر زاوای عەلیە. لە هەمان کاتە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم زاوای ئیمامی عومەر بوو. حەفسە کچی ئیمامی عومەر بوو، خێزانی پێغەمبەر بوو صلی اللە علیە وسلم. ئەدی چۆن ئەبێ قسەی پێ بڵێ؟ یعنی ئەگونجێ پێغەمبەر صلی اللە علیه وسلم کچی یەکێ بێنێ کە جەهەنەمی بێ خراپ بێ؟ پێ ناگونجێ وایە؟ یعنی قسەوتن بە ئیمامی عومەر و قسەوتن وایە پێغەمبەر صلی اللە علیه وسلم. چونکە هەم وەزیری بوو، هەم خەلیفەی بوو، هەم خەزووریشی و لە سەرێکی کەشەوە بوویەوە بە زاوای کچی کچی پێغەمبەری هێنا صلی اللە علیه وسلم کە ئوم کەلسوم بوو. جا بۆیە فەرمێ خراپترینیان ئەم فیرقەیە کە پێیان ئەوترێ ڕافیضە و ئیدعای خۆشەویستی ئێمە ئەکەن بەڵام لە فەرمانی ئێمە دەرەچن.